ڕووداو هەیە لە نێو ماڵەکانا، لە نێو شوێنە گشتیەکانا، بە تایبەتی ئاگر کەوتنەوە. ئەوەی کە ئەڵێن خوا لە بەڵای ناگەهان لامان با، ئەوەیە. ئەوەیە خوایە لامان بەی، بە هیوای ئەوەی کە کەس تووشی ئەم ڕووداوە نەبێ، بۆیە ئەمڕۆ ئەزانین ڕۆژی جیهانی کارمەندانی ئاگر کوژێنەوەیە، بۆ لەبەرئەوەی لە جیهانا کۆمەڵێک کارمەندمان هەیە، کۆمەڵێ ئەفسەرمان هەیە کە بە شێوازێکی زۆر باش توانیویانە ڕاهێنان بکەن لەسەر ئەوەی ئەگەر هەر ڕووداوێکی ئاگر کەوتنەوە لە شتێکی زۆر زۆر ئاسانەوە کە گڕێک رێ هەتاوەکو دارستانێکی زۆر زۆر گەورە یاخود شارێکی زۆر زۆر گەورە ئەوان بتوانن بە شێوازێکی باش هەڵمەتی کوژاندنەوەی ئاگرەکە دەست پێ بکەن و بینیوشمانە لە جیهانا لە چەندین وڵات ئاگر کەوتۆتەوە کە تەنانەت مانگی پێچووە تەنانەت تەشەنەی کردووە توانیویەتی ڕووبەرێکی زۆر بسووتێنێ بەڵام کارمەندانی ئاگرکوژێنەوە هەمیشە هەوڵەکانی خۆیان ئەخەنە گەڕ بۆی کە بتوانن کەمترین ڕووداو ڕووبات بۆیە لەلای خۆشمان بە خۆشحاڵیەوە هەمیشە ئەفسەران و کارمەندانی ئاگرکوژێنەوە ڕۆڵێکی بەرچاویان هەبووە، هەمیشە لە ئامادەباشیا بوون، هەمیشە لە بۆنەکانا، لە کاتە جیاوازەکانا هەر ڕووداوێکی نەخوازراو لە دام و دەزگایەکا، لە ماڵێکا، لە شوێنێکی گشتیا، لە نێو بازاڕا ڕوویابێت، ئەوان ڕاستەوخۆ چوونەتە پێشەوە، زۆر جاریش گرفتیان بۆ دروست بووە، برینداربوونی خۆیانی تێکەوتووە کە ئەمە ڕاستە. بۆیە ئێمە لێرەوە پیرۆزبایی لە سەرجەم کارمەندانی ئاگرکوژێنەوە ئەکەین و هیوادارین هەمیشە لەش ساغ بن، هەمیشە تەندروست بن، ئەوان ڕۆڵێکی بەرچاویان هەیە، بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە ئێمە چۆن بتوانین لەم ڕۆژەیە هۆشیاری وەربگرین، بۆ نموونە وەک تۆ باست کرد خانمانە، پیاوان، بە گشتی هەموو کەسێک لە ماڵێکا لە غازێکەوە کە تۆ دایگیرسێنی خواردنی پێ دروست ئەکەی، ئاگرێک ئەکەی تۆ چۆن هۆشیاریم هەبێ بەرامبەر ئەوەی کە ئەم ئاگرە تەشەنە نەکات و بزانین هۆشیاریەکان چیە بۆ ئەوی کە بتوانم من شڵەژان دروست نەکەم و بتوانم کەسیش زەرەرمەند نەبێ ئەم هۆشیارانەش بەردەوام لەلایەن کارمەندانی ئاگرکوژێنەوە هۆشیاری بڵاوەکرێتەوە و هەمیشە ئەوان ڕێنماییمان پێن ئەمە بابەتێکە کە ئەمڕۆ ئەم باسی لێوە بکەین و بابەتی کەشمان هەیە ئێمە بینین لە ماوەی ڕابردووە لە هەندێک شار و پارێزگاکانمان ئاگری گەورە کەوتووە لە نێو بازاڕەکانە بە تایبەتی لە پارێزگای هەولێر. بە تایبەتی لە پارێزگای سلێمانی لە ماوەی ڕابردووە کە ئاگرێکی گەورە کەوتەوە کە بزانین ئەمانە هۆکارەکەی چییە و چۆن ئێمە هۆشیاریمان هەبێ لەسەرەوەی کە ئاگر لە ناوچەیەک نەکەوێتەوە بۆ گفتوگۆکردن لەسەر هەم ڕۆژەکە هەم لەسەر هۆشیاریەکە هەم لەم لەسەر ئەوەی کە هۆکارەکانی ئاگر کەوتنەوە چییە و ئێمە چۆن بتوانین هەوڵ بین کە خۆمانی لێ بپارێزین. میوانداری زۆر بەڕێز عەقید سیروان محەمەدمان کرد وەکو ئەفسەر لە بەڕێوبەرایەتی بەرگری شارستانی کە بەڕێزیان ئێستا بە خۆشحاڵیەوە لە لای ئێمە میوانە. کاک سیروان زۆر زۆر بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوون. زۆر زۆر بەخێر بێیت. پیرۆزبایی ئەم ڕۆژەتان لێ. بژی سپاس دەکەم. ئێمە سپاسی ئێوە ئەکەین هەمیدە. هەمیشە میدیای کوردسات پێشەنگ بووە لە دەرخستنی ماندووبوون و ئەرکی پیاوانی ئاکوژێنەوە. و بە ناوی بەڕێوبەر و ئەفسەران و کارمەندانی بەرگری بەڕێوەراتی بەرگری شارستانیەوە سوپاسی هەموو پیاوانی ئاکوژێنەوە لە جیهان و بە گشتی و لە کوردستان بە تایبەتی بۆ ئەو ئەرکە پیرۆزەی کە ئەنجامی ئەدەن کە ئەویش بریتییە لە بەڵێن ژیانی خۆیان ئەخەنە مەترسیەنە کە ئەویش بە بەرزترین بەهای مرۆڤایەتیە. هیوای سەلامەتی و هیوای تەمەندرێژی هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین لە کارەکەیاندا. پیرۆزتان بێ و بە هیوای ئەوەی کە هەمیشە سەلامەت بن و هەمیشە بتوانن کاری باشتر و باشتر بکەن. من پێم خۆشە لەوە دەست پێ بکەین کاک سیروان، ئەبینی ساڵ بە ساڵ هەمیشە ڕێنمایەکان لە پێشکەوتنایە، ساڵ بە ساڵ هەوڵی باشترە درێ بۆی کە بتوانن بە زووترین کات کارێکی باشتر پێشکەش بکەن. ئێمەش وەکو هەرێمی کوردستان لەگەڵ ئەو پێشکەوتنانەین کە لە جیهانا ساڵ بە ساڵ هەنگاوی بۆ نێن و بۆی کە ئێوە بتوانن ڕێنمایی باش بە کارمەندەکان، خولی باش بە کارمەندەکان ببینن. بەڵێ. خۆی شایەتی ئەوەش ئەوەیە کە ئاماری ئاگرکەوتنەوەکان ساڵ بە ساڵ بەرەو کەمتر ئەبێت. ئەوەش ئەوە ئەگەیەنێ کە هاوڵاتیان زیاتر وشیارن بەرامبەر ئەو مەرج و بەرامبەر ئەو ڕێنمایە سەلامەتیانەی کە پێیان دەوترێت، بەس هەمیشە هەمیشە یانی پیاوانی ئاکوژێنەوە بە تایبەتی و هاووڵاتیانیش پێویستیان بە خولی بەردەوام هەیە، بە ڕێنمایی بەردەوام هەیە. زۆر جار ئەو خول و ڕێنمایی و بڵاوکراوانەش لە ڕێی ئەتوانین بە یارمەتی ئێوەی میدیاکار بتوانین ئەو ڕێنمایانە بگەیەنینە هاوڵاتیان. یان خولی تایبەتیان بۆ بکەینەوە، خۆشبەختانە یانی ئامارەکان ئەوە ئەگەیەنن کە هاوڵاتیان لە ڕێنمایەکان زیاتر و لە بابەتەکە بایەخ بە بابەتەکە دەدەن. زۆر باش جا عەقید سیروان ئەزانین ئیشی ئێوە و پیشەی ئێوە یەکێک لە پیشە هەرە قورسەکانە. مەترسی لەسەر گیانتانە، دەوامتان ڕۆژ و شەو و شەو و نیوە شەوی بۆ نییە، هەر بۆیە بەڕاستی ئیشێکە کە پڕ لە زەحمەتە. کێ با بڵێین ئەم تایبەتمەندیانەی ئەبێ تیا بێت تاکو بتوانێت لە لای ئێوە وەربگیرێت و هەروەها بۆ وەرگرتن لە لای ئێوە لە کوێ زانستە پێویستەکە وەرئەگیرێت؟ بەڵێ خۆی ئەم کارەی ئێمە کارێکە سنوورێکی دیاری کراوی نییە، ئەوە نییە بڵێین ئێستا بۆ نموونە ئەچین بۆ بەڕێوبەرایەتیان لە ئیشێک ئەکەین ئیشێکی دیاری کراوە هەیە و تەواو ئەبێ، نا ئێمە 24 کاتژمێر لە حاڵەتی ئامادەباشیین بۆ هەرچ حاڵەتێکی نەخوازراو ئەبێ بە زووترین کات قسەی وەڵامدانەوە زۆر گرنگە لای ئێمە بە زووترین کات بگەینە شوێنی ڕووداوەکە. شوێنی ڕووداوەکەش بەڕاستی ناتوانرێ هەموو کەسێک ئەو کارە بکا ئیلا کەسێک بێ کە شارەزایەکی لەو بوارە هەبێ ئەویش بە وەرگرتنی چەنەها زانست و زانیاری لە بواری ئاکوژێنەوە و لە بواری ڕزگارکردن. ئێمە کاری ئێمە بە سێ قۆناغا تێ ئەپەڕێ قۆناغی خۆپاراستن لە ئاگر، قۆناغی چارەسەرکردن ئەوەیە کە ئەیکوژێنیتەوە، دوای ئەوە قۆناغی لێکۆڵینەوە. قۆناغی یەکەم و سێم لە پێناو خزمەتی قۆناغی دووەمیە، یانی ئەگەر بتوانین ئازایەتیەکەی ئێمە لەوایە کە بتوانین ئاگرەکە ڕوونەیە، کە ئاگرەکە ڕوویا حەتمەن زەرەر و زیان ئەبێت، لەبەر ئەوە ئەگەر بۆیە ئێستا لە بەڕێوبەرایەتیمان بایەخێکی تایبەتی ئەیرێ بە وشیاری هاوڵاتیان، ئەویش بەشێکمان هەیە ئەو بەشە هەڵەستێ بە وتنەوەی وانە بڵێن بە وتنەوەی خولی تایبەت بۆ هەموو چین و توێژەکان بۆ لە بواری مەرجەکانی سەلامەتی خۆپاراستن لە ئاگرکوژێنەوە. باشە کاک سیروان ئێوە هەوڵێکیشتان هەیە کە ئەمە زۆر زۆر گرنگە بە تایبەتی ئێمە سیستەمی خوێندن و پەروەردەمان هەیە ئێوە تیمی تایبەتتان هەیە کە ئەچنە نێو خوێندنگاکانەوە هۆشیاریەکان بڵاوکەنەوە زۆر گرنگە یانی ئەمە مناڵ فێری بێت یاخود هەر قۆناغەکانی تر فێری بن ئەمە دواجار ئەچێتەوە ماڵەوە لەوانەیە ئەم هۆشیاریە بە خێزانەکەی بگەیەنێ. ئێوە تا چەند ئەم هەوڵانەتان بەردەوامی هەیە بۆی کە بتوانین لە مناڵەکانمانەوە لە ڕێگەی پەروەردەوە هۆشیاری ئاگرکەوتنەوە بخەینە ناو خێزانەکانەوە؟ بەڵێ، ئێمە لە بەڕێوەبەرایەتی تیمێکی لێهاتوومان هەیە کە ڕۆژانە هەڵدەستێ بە وتنەوەی خول لە ئاستی بڵێین باخچەی ساوایانەوە تا ئاستی ڕەوزە تا ئاستی بنەڕەتی و دوای ئەوە ئامادەی و زانکۆکان بۆ هەر بۆ هەر چینێک پرۆگرامێکی تایبەت هەیە بۆ وتنەوەی ئەو وانانە بەس گرنگ گرنگ ئەوەیە بەڕای من تۆ بابەتێکی تایبەت بابەتێکی گرنگ وروژان ئەویش بتوانرێت لە سیستەمی خوێندندا دابنرێت بە تایبەتی نەک بڵێن بواری ئاگرژێنە بواری هاتوچۆ و ئەم حاڵەتانە بۆ ئەوەی تاکی ئەم کۆمەڵە لە مناڵێەوە تێبگات کە خۆپاراستن لە ئاگر یان خۆپاراستن لە ڕووداوی ڕووداوی هاتوچۆ چۆنە هیوادارم حکومەتی هەرێم لە ڕێی لایەنە پەیوەندیدارەکانەوە بتوانێت ئەو هەنگاوە بنێت بە زیادکردنی بابەتێک خۆپاراستن لە ئاگر یان خۆپاراستن لە هاتوچۆی ڕووداوی هاتوچۆ لە سیستەمەکانی خوێندندا. جا من بینیم عەقید سیروان ئێوە بۆ هەندێک لە شوێنەکان کە تایبەتە بە خوێندن، باخچەکان، قوتابخانەکان، هەر بە ئۆتۆمبێلەکانی خۆتانەوە، ئۆتۆمبێلە تایبەتەکانتان چوونەتە ئەوێ، چونە سا بینین بە تایبەت لە ناو کوڕان حەزێکی زۆر سەیر هەیە بۆی کە لە داهاتووە ببن بە ئاگرکوژێنەوە، هەر بە ئۆتۆمبێلەکانتان چوونەتە ئەوێ، ئاگرێکی بچووکتان کردووەتەوە، پێتان وتوون چۆن ئەم ئاگرە بکوژێننەوە، یان بوتڵی غازتان هێناوە فێرتان کردوون ئەگەر غاز لە ناو ماڵەکەیا بڵاو بووەوە چی ئەبێ بکەن ئا ئەم ڕێنماییە کردارانە هەست ئەکەم زۆر زۆر باشتر ئەگات و لەمانیشەوە بە دایک و باوکەکانیان ئەوەندەی کە خۆتان feedback ەکانتان وەرگرتبێتەوە چۆن لە ناوەندەکانی خوێندن چۆن دواتر دایک و باوکەکان باسی ئەمەیان کردووە کە لە ڕێگەی منداڵەکانیانەوە ئەم ئیشی ڕەهۆشیاریەی ئێوە لە ناوەندەکانی خوێنەوە خوێندن وا کراوە کە لەسەر ئەم بابەتە لەناو کۆمەڵگای زانیاری بڵاوبێتەوە. چەند خاڵێکی گرنگ هەیە ئێمە ئەگەر بتوانیت وەکو ئێمە وەکو لایەنی لایەنی پەیوەندیدار یان وەکو لایەنەکانی تر بتوانرێت ئەو بیرۆکەیە بچەسپێنرێ کە ئاگرکوژێنەوە وای لێ بکرێت هەموو خەڵک بە شێوازێک بە شێوازێکی زۆر بەهای بەرز سەیر بکرێت. ئێستا بینین لە وڵاتانە بۆ نمونە ئەمڕۆ یادی پیاوانی ئاکوژێنەوەیە لە زۆربەی شوێنەکانە بۆ نمونە لە یاری لە یاری نێوان یانەکانە قردێلەیەکی سوور و شین ئەگرن بە یەخەیانەوە. وەکو نیشاندانێ بۆ ڕێزلێنان لە پیاوانی ئاکوژێنەوە. شینەکە مەبەستی ئاوە و سوورەکە مەبەستی ئاگرە. یان لە زۆربەی وڵاتانی ئەوروپا ئەوەڵ هەفتەی مانگی پێنج یانی یەکشەمەی ئەوەڵ یەکشەممە ڕۆژێک دایانێن بۆ نزاکردن بۆ پیاوانی ئاکوژێنەوە. یانی ئەوان لە مناڵێ و ئەو فکرەیان لا دروستەوە کە پیاوانی ئاکوژێنەوە چ ئەرکێک جێبەجێ ئەکەین؟ خۆزگەم ئەو فکرەیە دروست دەبوو لای هەموو چینەکان، یانی لای خوێندکاران، لای بڵێین کەسانی هاوڵاتیان کە ئەرکی ئێمە چەند ئەرکێکی قورسە، یانی ئێمە ژیانی خۆمان ئەخەینە مەترسیەوە لە پێناو ڕزگارکردنی ژیانی خەڵکی کەوە. یانی کە ئەچین بۆ ئەو دەورانەش کە لەو شوێنانە ئەوترێتەوە بەڕاستی زۆر سوپاسیان ئەکەم تەجاوبێکی زۆر زۆر باشیان هەیە خاسەن خوێندکاران حەزەکەن فێربن. یانی خۆزگە ئەگەر بەرنامەیەک دابنرایە بۆ فێرکردنی ئەو خوێندکارانە ینی بابەت لە ئێستا لەو حاڵەتی کە ئێستاش ڕوویا پێشەوەی ئەو ڕژاندنی ئەو قاوەیە اینجا من بۆ هەر دڵم خۆش بوو تەماتم بۆ کورسات بۆ ئەم بەرنامەیە شکر بۆ هەر شوێنێک ئەچین ئەبێ ئێمە بۆ ڕووداو ئەچین ئەوەی ئەوەی پێی مەعجیب بووم نەشڵەژان زۆر نەشڵەژاندن زۆر گرنگە یعنی مشکلەکەی ئێمە ژڵەژاندنە کە ئەژڵەژێین ئەترسین کە ئینسانیش بترسێ لە سا پەنجای هێزی خۆی لە دەستەیە هەستی خۆی لە دەستەیە هیوادارم بتوانرێت بەهۆی ئەم خولانەوە ڕێنمایی و ئەو خەڵکە وا بکرێ زکە زۆر بە یانی وریایی مامەڵە لەگەڵ ئەو ڕووداوانە بکرێ. زۆر باشە ئینجا بێینە سەر بابەتێکی تر بە تایبەتی پێداویستیەکان و لە هەمان کاتە چۆن باسی خولمان کرد ئێوەش وەکو بەڕێوبەرایەتیەکەی خۆتان چەند کارمەندێکتان هەیە هەم لە ڕووی ئوتومبێلەوە هەم لە ڕووی جل و بەرگەوە هەم لە ڕووی ئەم کڵاوەی کە جەنابت هێناوتە کڵاوی خۆپارێزیەوە هەم لە ڕووی پێداویستیەکانەوە چونکە تۆ ڕووبەڕووی شتێک ئەبیتەوە وەکو مەرگ وایە ئەبێ پێداویستیەکی واو لەبەرا بێ کە جلوبەرگی ئەو ئیشە بێ کە ئەیکەی. بە پێی پێویست ئەم شتانەتان لەم بەردەستدا هەیە؟ ئێمە بە پێی واقیعی حاڵ کارەکەمان ئەکەین. ئینسان بۆ خوا قسەکا حکومەتی هەرێمیش لە ڕێی وەزارەتی ناوخۆوە هیچ کەمتەرخەمیشی نەکردووە لە دابینکردنی ئەو پێداویستیانە. لەم کاتەی کە من کۆبوونەوە لەگەڵ بەڕێزتان ئەکەم، بڵێن هەر شوفێرمان چوو بۆ هەولێر ئوتومبێلی ئاکوژێنەوەی تازە بێنن لەم ماوەی پێشووە ئوتومبێلی ئاکوژێنەوەی تازە کارمەندەکان جلی جلی ئاگرکوژێنەوەی تازەیان بەسەرا دابەش کراوە یانی ئەتوانم بڵێم یان ناڵێم لە سەیاسە بەس زۆربەی ئەو پێداویستیانەی کە پێویستین بۆ کوژانەوەی ئاگر دابین کراوە. ئەی خوا شکر جا ئێمە هەموو ساڵە بەداخەوە ئیتر هەوا کە گەرم ئەکا دارستانەکانمان مەترسیەکی زۆری لەسەرە بۆ ئاگر کەوتنەوە لەو شوێنانەدا یەکێ لە کێشەکان هەمیشە ئەوترێت ئەوترێ ئەو ئیمکانیەتانەی کە بۆ نمونە بۆ کوژانەوەی دارستانێک پێویستە لەوانەیە لە لای ئێمە لەو کاتانە زۆر بەردەست نەبێ. ئەمساڵ هەر لە درێژەی ئەوەی کە ئەڵێی بە خۆشحاڵی ئیمکانیەتەکان زۆری کردووە، ئایا وا هەیە مشووری ئەم بابەتەش خورابێت کە ئیشەڵڵا ڕوو نەیا، بەڵام هەندێک جاری تر بەداخەوە هەر ڕوو ئەیا و بەردەستیشی ناگیرێ. ڕاست دەکەی. وەڵاهی ئاگری دارستان، ئاگری دارستان. پەیوەندی بە ئێوەوە هەیە وایە؟ بەڵێ، ئاگری دارستان ئێمە ڕێنمایین بۆ برا جوتیارەکان و بۆ ئەو کەسانەی کە ئەچن بۆ گەشتوگوزار، بۆ ئەو کەسانەی کە گوندنشینن هەمیشە بڵاو دەکەینەوە لە ڕێی ئەو مەترسیانەی کە ئەبێتە هۆی ئاگرکەوتنەوە. بەس ئاگری دارستان زۆر جیاوازیی لە گەڵ ئاگرەکانی کە. ئاگرەکانی کە ئێمە خۆمان هجومی بۆ کەین. ئاگری دارستان نا ئەبێ دیفاع کەین ئەو هجومەکە بۆ ئەوەی ئێمە بتوانین بە زووترین کات بیکوژێنینەوە. ئاگری ئاگری دارستان خۆی بەرنە بە پێی بەرنامە ئەبێ کۆنترۆڵ بکرێ. بۆ نموونە لە مانگی سێ ئەبێت دەرمانێک بڕێژرێ بۆ ئەوەی ئەو پوش و پەڵاشانە سەرهەڵنەیا و زۆر نەبێ. دواتر ئاگربڕ، ئاگربڕ یانی خۆپاراستن کە ئێمە باسی خۆپاراستن لە ئاگر ئەکەین یەکێک لەو خاڵانە ئاگربڕە. ئەبێ ئاگربڕ دابنرێ. ئەبێ لە کاتی دروێنەیا ئەو جووتیارەی کە دروێنەکە ئەکا سەرچاوەیەکی ئاوی لاو نزیک بێ ئەگەر سەرچاوەی ئاوی لاو نزیک هیچ نەبێ تەنکەرێکی لاو نزیک بێ چونکە ئەو ئاگرانە لە بچووکترین ئاگرەوە دەست پێکە ئەگەر بە زووترین کات کۆنترۆڵ بکرێت ئاگری کەی ئاگرەکە گەورە نابێت. ڕاستە زۆر جار هۆکارەکان شتی زۆر زۆر ئاساییشە یانی بۆ نمونە پارچە شوشەیەکە کەوتووە لەگەڵ تیشکی خۆرەکەی ئەبێتە هۆی گڕگرتنی ڕووبەرێکی زۆر. بینە سەر ئەوەی کە. ئێمە زۆر جار ئەزانین کە لە ماڵا بێ، لە نێو بازاڕا بێ، لە دام و دەزگایەکی گەورەیا بێ، لە ڕووبەرێکی گەورەیا بێ، پێش ئەوە ئەزانین کە کۆمەڵێ بابەت هۆکارن بۆ ئاگرکەوتنەوە، کارەبایە، زۆر جار ئەو غازەی بەکار یەنی، زۆر جار ئەو سووتەمەنی کە بەکار یەنی لە ناو شوێنەنایە. ئەوەی کە بینیمان لە ماوەی ڕابردووە هەم لە پارێزگای هەولێر چەند بازاڕێکی گەورە بە یەکجار سووتا. بینیمان لەم ماوەی ڕابردووە بازاڕێکی شاری سلێمانی چەندین زیانی بە هاوڵاتیان گەیاند. کاک سیروان بە بۆچوونی ئێوە پێشتر ئەمانە ئەگەر بە شێوازێکی زۆر باش توانیبێتیان ئەم پێداویستیانە یاخو ئەوانەی کە بەکاریەنن کارەبایە، نەوتە، غازە بە باشی بەکاری بێنن و شوێنی پارێزراوی هەبێت و بزانن کۆنتڕۆڵی بکەن ئەم ئاگرە ناکەوێتەوە یاخود چییە ئەم ئاگرانە بێت؟ بەڵێ کاک سەرکۆ پێش ئەوە حەزەکەم یانی هۆکارەکانی با ئێمە باسی هۆکارەکانی ئاگرکەوتنەوە بکەین. هۆکارەکانی ئاگرکەوتنەوە لە سەیا سێی کارەسات سروشتیەکانە وەکو بومەلەرزە و لافاو و بورکان و لە سەیا 97ی کەمتەرخەمی مرۆڤە یانی دەستی مرۆڤی تیایە. ئێمە بە سوپاسەوە بە دەستخۆشیەوە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سێ لیژنەمان هەیە ڕۆژانە دەرەچن بۆ هەموو شوێنەکان بۆ دوکانەکان بۆ مۆڵەکان بۆ نیشتەجێبوون ئەو شوقەکان بۆ هەموو دوکانەکان دەرەچن بە مەبەستی دیاریکردنی مەرجی سەلامەتی بە داخەوە مەرجی سەلامەتێک وەکو پێویست جێبەجێ ناکەن یعنی دوکاندارەکان یعنی تقریبا چەند ساڵێکە بێ ڕووداوی ئاگرکەوتنەوەی بازاڕەکان زیای کردووە لە کوردستان، ئەوە لە هەولێر و ئەوە ئەم جارەش لە سلێمانی لە بازاڕی بڵێین دارە سووتاوەکە. هۆکارەکەی جێبەجێ نەکردنی مەرجی سەلامەتیە لەلایەن دوکانداران بە شێوەیەکی ڕێک و پێک شتەکان دانانێت. یانی بۆ نموونە شتێک مەترسیدارە بۆ ئاگرکەوتنەوە لەلای شتێک دایەنێن کە یارمەتیدەرە بۆ ئاگرکەوتنەوە. ئێستا بازاڕی دارە سووتاوەکە گەر بچین سەیرەکەین غازی تیا ئەفرۆشرێ، زۆپای تیا ئەفرۆشرێ، بڵێین ئامێری مشاروانە کە هەر بازاڕێکی زۆر چڕە. بەڵێ بەڵێ ئامێری ئێستا ئامێری مشار بە بەنزین ئیشەکە حەتمەن بەنزینیشی لێ ئەویە، زۆپای بە نەوت ئیشەکە حەتمەن نەوتیشی لێیە، ئەو غاز یەعنی سێ ماددە مەترسیدارەکەی ئەگەر لەو بازاڕەیا هەبووە. کەچی سەیرەکەی لەو بازاڕە دوکانی بەتانی فرۆشتن نەبووە، دوکانی جلوبەرگ هەبووە. یعنی ناڕێکوپێکییەک هەیە لە ڕێکخستنی دانانی شتەکانە. ئینجا مەرجەکانی سەلامەتیش وەکو پێویست جێبەجێ ناکەن، بۆ نموونە هی کارەبا، کارەبا ئەبێ زۆر زۆر تەئکیدی بخەنەوە سەر زۆربەی حاڵەتەکانی ئاگر کەوتنەوەی کارەبا دوای ئاگری پوش و پوش و پەڵاش ئاگری شۆرتی کارەبایە لە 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 خاستەن لە بازاڕەکانە یانی ئاگری شۆرتی کارەبا ئەبێ بایەخێکی تایبەتی پێ بەن بە ڕێکخستنی دیسانەوە سیستەمی کارەبا بە wire و پلاک و سویچەوە ینی بەداخەوە ینی ئاگری بازارەکان زۆربەی زۆری بەهۆی ئەو حاڵەتەوە ڕوئەیە. بەداخەوە جا باسی بازاڕەکانت کرد بەڕێزت ئەوەی کە هەندێک جار بەداخەوە کاتێک ئاگرەکە زۆر گەورە بۆتەوە ئینجا هاوڵاتیان پێی ئەزانن بەڵام بۆ نمونە لەناو یەکەکانی شوقە لەناو یەکەکانی نیشتەجێ بوون لەم شوێنانەیە ئەبینین کەپسولەکانی ئاگرکوژێنەوە دانراون تا چەند ئێوە چاودێری ئەم شوێنانە ئەکەن کەپسولە بۆ نمونە ئەو بۆری ئاوەکانە سۆندی ئاوەکانە هەموومانە بۆ ئەوەی کە ئەمانە هیچی expire نەبووبێتن ئەگەر خوا نەخواستە ڕووداوێکی لەناکاو ڕوویدا هەمووی بتکرێت کە سوودی لێ ببینرێ. بەڵێ. خۆی ئەزانی چۆنە یەکەکانی نیشتەجێبوون ئێمە ئەو لیژنانەمان دەرەچێ بۆ دیاریکردنی مەرجی سەلامەتی دواییش ئەچنەوە متابعە ئەکەن ئینجا لەلایەن لە قایمقامیەت لیژنێکی تایبەتی نوێنەرێکی ئێمەی تایە کە هەڵەسێ بەو کارە بەس یەکەی نیشتەجێبوونەکان بەڕاستی ینی زۆر جار هەیە ینی ئەبینین سەمر لە مەرجە سەلامەتیەکان هەموو پێداویستییە تایبەتەکان بواری ئاگرکوژێنەوە دانراوە وەکو fire hose، وەکو بڵێن ئامێری ئاگرکوژێنەوەی دەستی، وەکو ئامێرەکانی ڕزگارکردن. خۆزگە بیریان لەوە بکردایەوە تیمێکی ئاگرکوژێنەوەیان دانایە، چۆن تیمی security دانراوە لەوێ، تیمێکی ئاگرکوژێنەوە بۆ ئەوەی ئەگەر بە کەمترین حاڵ کە تا ئێمە ئەگەین ئەو تیمە بیان توانایە دەستبەکار بوونایە و سەرەتای ئاگرەکە یان توانی سەیتەرە بکەن بەسەر ئەو ئاگرەیە ئەگەر تیمێ لەوێ لە خۆیان بێت زۆر باشتر یارمەتی دەری ئێمەژە من تا ئێمە تیمەکانمان نەگاتە ئەوێ. جا ئێستا هاوکات لەگەڵ قسەکانی بەڕێزت لە کەناڵی. کوردسات نیوز، خەریکە مەراسمێک بەڕێوەچێ کە هەر بە قسەکەی بەڕێزت تایبەتە بەوەی کە 20 ئۆتۆمبێلی تایبەت لە بواری ئاگرکوژێنەوە پێشکەش ئەکرێت بە ئاگرکوژێنەوەکانی شاری سلێمانی. زۆر باشە ئێستا و هەروەها هەولێر باس لەوەکەن هەم سلێمانی و هەم هەولێر وا دیارە تەنیا سلێمانی نییە. ئێستا ئەگەر بەڕێزت باسێکی ئەوەمان بۆ بکەی ئێمە لە میدیادا تا چەند ئەبینین یان ئەبێ ببینین کە تەواوکەری ئیشەکەی ئێوە هاووڵاتیان هۆشیارەکرێنەوە، بۆ نمونە ئەگەر بۆنی غازیان 20 لە جیاتی ئەوەی گڵۆپی کارەباکە ئیش پێ بکا دەست لە کارەبا نەیا یان هەندێک ڕێنمایی تر. ئەوەنەی کە بۆ خۆت بەڕێزت بەدیت کردووە هیچ هەوڵێک هەیە لە ڕێگەی میدیاکانەوە هۆشیاری بڵاو بکرێتەوە هاوکات لەگەڵ هەوڵەکانی بەڵێ ئێوەیە؟ ئێمە بەشی ڕاگەیاندنمان هەیە لە بەڕێوەبەرایەتی کە ئەو پەیوەندی لەگەڵ میدیاکانا هەیە بە تایبەتی ئەو میدیانەی وەکو کورسات بڵێن ئەو میدیانەی کە زیاتر خەڵک بینەری زۆری هەیە میدیا ئێمە بە ڕۆڵێکی سەرەکی دانین بۆ هاوکاریکردنی کاری ئێمە چونکە بابەتی خۆپاراستن لە ئاگر بەڕاستی ئەگەر بە یارمەتی بە یارمەتی میدیا و کەناڵەکان نەبێ ئێمە ناتوانین ئەو فکرەیە بگەێنین ئەتوانین لە کردنەوەی خول و بڵاو کراوە بەس کردنەوەی خول کە ئەتوانین بۆ چەند کەسێکی دیاری کراو بکەینەوە بەس لە ڕێی میدیاکانەوە ئەتوانی زۆترین کەس بیبینێ من زۆر سپاس و دەستخۆشی لە میدیاکانی شاری سلێمانی و کوردستان ئەکەم کە هەمیشە هاوکاری ئێمە بوون لە بڵاوکردنەوەی ئەو ڕێنمایانە لە بڵاوکردنەوەی ڕێنمایەکانی خۆپاراستن لە ئاگر. منیش لە پێش بەرنامەکەشا وتم خۆشبەختانە ساڵ بە ساڵ ئاماری ئاگرکەوتنەوەمان بەرەو کەمتر ئەڕوا کە بەڕای من هۆکارێکیشی دەگەڕێتەوە بۆ ئەوەیە کە خەڵک ڕۆشنبیری بەرامبەر خۆپاراستن لە ئاگر دروست بووە کە ئەویش بەڕاستی لە ڕێی میدیاکانەوە توانیومانە ئەو فکرەیە بگەیەنین بە هاوڵاتیان. زۆر باشە کاک سیروان ئەبینی کە بنکەکانی ئێوە بۆ نمونە گەر باسی شاری سلێمانی کەین چەند بنکەیەکتان هەیە بە پێی ناوچەکان ئێستا شار بەرفراوانتر بووە هەوڵدراوە بنکەی زیاتر بکرێ بۆی کە ئێوە زووترین کات بکەنە شوێنەکان. بەڵێ ناڵێم خۆی بە پێی ستاندەری جیهانی بێ ئەڵێ هەر 50,000 هاوڵاتیە بێ بنکەیەکی ئاگرکوژێنەوەیان هەبێ یانی ئەگەر لە سلێمانی سوپاس بۆ خوا دوو ملیۆن کەس لە سلێمانیە یانی ئەبێ نزیکەی 40 بنکە هەبێت ئێمە نزیکی وازام یانزە بنکەمان هەیە کەمە پێویستە زیاتر بەڵێ کە پێویستە زیاتر کرێ بەس بنکە زیادکردنیش بەڕاستی زیادکارێکی ئاسان نییە چونکە ئەبێ تۆ کارمەندی بۆ دابین بکەی لەم کاتەشا کە دامەزراندنی کارمەند زۆر قورسە، ئەبێ ئوتومبێلی ئاگرکوژێنەوەی بۆی دابین، ئەبێ کەرەسەی بۆ دابین کەی، ئەبێ بینای بۆ دابین کەی، ڕاستە. یانی ئیشەڵا بەس هەر لە هەوڵایە بنکەکان زیاتر بکرێت. هیوای سەرکەوتنتان بۆ خوازین، هیوای لەش ساخی و هەمیشە پارێزراو بن. ئێمە جارێکی تر پیرۆزباییتان لێ ئەکەین، پیرۆزبایی لە هەموو کارمەندانی ئاگرکوژێنەوە ئەکەین بە تایبەتی و کارمەندەکانی خۆمان و هیوادارین هەمیشە بتوانن خۆیان بپارێزن و کەمترین ڕووداویش هەبێ بۆی کە کەمترین زیان هەم بە هاوڵاتیان نەگات هەم بە ئێوەی ئازیز نەگات. دووبارە سپاس بۆ ئامادەبوون. زۆر ئێمەش سپاسی ئێوە ئەکەین کە یەکەم کەناڵ بوون توانیتان بەڕاستی ئەم یادە بکەنەوە و مەمنونتانین و زۆر سوپاستان ئەکەین بۆ هاوکاریتان. ئەرکی خۆمانە. سپاس بۆ ئێوە. دەستتان خۆش بێت. زۆر زۆر سپاس. ئێوە ژمارەیەکی هێڵی گەرمیشتان هەیە؟ بەڵێ 115. 115. بەڵێ بەڵێ. کاتە 115 هەمیشە با لە بیرتان بن ئیشەڵا قەت پێویستان نەبێ پەیوەندیان پێوە بکەن بەڵام هەر با لە یادتان بمێنێ.